دکتۆر برهەم ئەحمەد سااح جێگری دووە میست کرێری گشتتی ەکێتی نیشتمانانی کوردستان دەڵێت. حکمڕانی کوردستان دوو چااری کێشەی بنەرڕەتی بووەتەوە بە جۆرێک بەردەوامی دۆخیێستی کوردستان بەرەو هەڵدێر دەبات ئەو دەڵێت بە کوردی و بە کورتی ناکرێت وزئستا بەردەوا بێت. چارەسەر بەڕێککەوتنی سیاسی واسایی و نیشتیمانی دەبێت. دکتۆر بەرهەم سااحح وەک چارەسەری نیشتیمانی بۆ قەیرانانی حکوومڕی کوردستان، پروژەیەی ئستا باسم کرد سەبارەت بە پرسی سەرۆکاتی هەرێمی کوردستان پێشنیاز کردووە کە دەکرێ وەک ڕێگەی سێهام بۆ چارەسری تەنگژەی ئێستا وصف بکرێت. منیش مەبسممە لا وردەکاریدا لەسەر هەڵاسەرەتیەکانی پرۆژەکەی جێگری دو میست کرتێری گشتی یەکێتی بستم لە میانی پرۆژەکەشدا بەڕێز دانا بمبرن توانە ئەحمد نووسەر و شروبکار لەگەڵ من. سبارت بهند برګي پروژکا اقصدکات بر هم کاک دا نظر سپاس کاک توانا هر دلم دا نه سلام توزه زه زور بخیر به داکټر احمد صلاح دلی سروکي هري م کردستان بهند دستكاري له د صلاح کندا تا 2 سال دیکا و تا 3 سال 2017 له پوستکی دا به مينې تو پروژکا او 2 سال با قوناغي انتقالی وصفدکات هاوکاد داوادکات سروکی حریم سروکی حکومت هر وها جګرکان کله سلاید داهاتو دایا لګل نوینري لاینه سرهکانی بشداري حکومت انجمنیک پک بهنن ووخو ناغي انتقالی کا تاوتویو بریاړدان د سرپرستګرونکو چارو نوؤسازکان داسټوی انجمنه کو حتملا سروکی حریم کوردستان جوړستنه پیت کاک توانا احمد امانجی ډاکټر برهم لم پروژه چییا مانجی ئەم پرۆژه بە بڕوان منکردنەوەی دەرگای چارە بۆ گرفتەکانی ئێستا کوردستان بە قێرانی سەرۆکایەتی هەرمی کوردستانانیشەوە چونکە ئەم گرفته ئێستا بۆە تەلەزگەیکی سیاسی لە نێواندانە سیاسەکان تا ئستاە لەسەر ئاستی سیاسی و لەسەر ئاستی قانونی لە پەرلەمان نگەیشتون تا ڕێککەوتنێک بۆی ئەمە هەولێکە بۆی کە ڕێگایك دەریچەیەک بدۆزێتەوە بۆ ئەوی بگەن بە ڕێککەوتنێکك. بەتابەتی ئەم پرۆژەیە کە تەنیا لە چارەسەرێکی سیاسی. څه وخت دا یان لڅ سره چې قانوني دا کړنه کوي ته په برایمن بلکې هم پروژه به باسه فضاوي چې فراوان ترکا وا کوم پروڅه کوي اډاتوب پروڅه شی سکسي سره سره بنرتی لا کایو لا جنګ سره چې کاني حکمراني لا کورسان دا وخت هم پروس سا... هم پروژه دەست بۆ هەڵەکان ئەو بنیادە سیاسی ئەباکە قەیران لە دوای خران بۆ ئێمە بەرهمێنێ هەوڵنی دەستکاریکردنی ئەو سیستمە سیاسی ئاداکە وەکو لە پرۆژەکە هااتوە بەزۆێک لەبن بەسگەیشتووە ووی ئەم گرفتانە چارە سەرکو. بە تابەتی ئێستا دوای مناکۆچی کە سەبارەت بەپرسی سەرۆکی هەرم و سەرۆکاتی هەرمم لە ئاراداە. ئێمە لێرە لێوێ خەریکە ئاماژەی دابشبوونەوەی کوردستان و مترسی. ناکچی مانەی تونددی حزبی دوێ بین وای بینین و بەڕونی لێو لێوێک ج ل توانبی لەم ساختەیە مەخول نییە تۆ خەیرانێک بە خێرانێکی قوڵتر و مەترسی دارتر چارەسەرکەی من تێبنیی کەشم هەیە من بە پێ خوێنەوەی من لە پرۆژەکەە باس لە ئەم پروۆژەیە نە بۆ بەژەوەنددی کەسو و نەبوو دژایی بسم خای جیاووازی ئەم پرۆسەیە ئەم پروۆژەیەکی لەوانی دیکە کە بەڵی لا نه کان بدوای خویا به همي شکل هولکان سر اصلي <applause> پرلمان خو تاسين <applause> سن پروجيک اسه له پرلماني کلسانه او پارټي ديموکراټیک کلسانه به هر امر رای خو هي ځګه له وا ي چيتي او پارټي او همو له نه سياسيکان اسه له گفتوګو لا کوم نو بردوام دهن بوي بګن بچار سر اما شهولکا له پال او هولانه ايو ما پروجيګا د تکايفرم bale اي بقى بجوري لا تشار سر بلا من ام تي بنيه بدا نبو كسو نتجي كز مسراوا ولا ابن رتوا بو نبو زمين خوش كردن لبردن مسعود بارزاني بو كسرو شيرم بمينه نبو ريغري كردني شا اما بس لا لا سيستم سياسي كا كبجوري لبن بس أجر اگر لحالتك ابرسي سرو معنوي ومعنوي بريز مسعود بارزاني لان يك لا انا سياسه كان يام برلماني كردستان يكلاياكاتوا و با تشي امبرسات سيلا برجوندي برز مسعود بارزاني سيلا کەس ێکلابەوە لەو ڕاستی ناگۆڕەکە دو ساڵی داهاتول هەر می کوردستان پێویستی بە عالی چ تری کارکرد کو هە ما بەشای هەموو لاک بە زۆرە لەبن بەزگەشتوە باش پرژ دکتسی یکتیش تەبنی کردووە منما من بزانم بەشێکی لە ئەندانی مکتتەبی سیاسی و کادیرە ئەساسەکان یەچتی بینی وویانە بەڵام بە بڕی منهشتا مکتتەبی سسی پ من بزانم ئەوی ج بەڵی مکتتەبی سسی یکی س بینێنێت لە سبارەت بە. یان بەشتی تریشۆ ئەبێتەوە بەڵام نازانم نیچێتی ئایا پسندی ئەکاوکو پرژی خۆی یامەێتەوە بۆ کۆبوونەی مەکتتەویسی گەر حەزەکەی با هەندێک لەسەر ئەو شتانەی یا ئەو خاڵانەی پرۆژەکە داوای دەکات سەرنج لەسەر ئەم گراف دیکە دابنیم پرۆژەکە داوادکار لە میانی ئەو دوو ساڵهدا چاک سازی باش لەم کەیسانەدا بکرێت یەخستنی هێزی پێشمگەی کوردستان کە تا ستەک نخراوە ئەمنی قەوممی و پەیوەندەکان بە تاایبەتی پەیوەنددی لەگەڵ حکوومتی ە هەرێمی کوردستان و هەروە حکوومەتتی عراقدا دوو خاڵی دیکەکە سرننجان لە سەردانراوە باری ئابوووری و بژێوی خەڵک باشتر بکرێت دە سڵاتی دادوەری و پاراستنی سربەخۆی ئەمەش خاڵێکی دیکەیەکە پروۆژەکە لەسەری وەساوە بۆ ئەوەی ئەو پرەیە کە پرۆژەکە پیشنییا کە بۆ چاکسازی کارابێت داوای ئەوەکراوە دەسەات با وەزیری پێشمەرگا و سەرۆکەتی ئەرکان بدرێ بۆ ڕێ قسنەوەی هێزی پێشمەرگە و یەستنی لە دامزرااوی نیشتیمانی داروها دەسەلات بە وززیری ناوخۆ بدرێ بۆ ی قچنەوەی دەزگاکانانی ئاسایی لە دامزرااوی نیشتیمانیدا لێرەدا دەوەست مە بەسممە جارێکی دیکە لا بەڕێز توانە ئەحمد بپرسم هێندەی یاننی زانیاریتان هەبێ. بزوتنەوەی گۆران لەسەر ئەم پروۆژەیە ڕی چیهە بە دیاری کراوی نازانم ڕایی بزتنەوەی گۆرانان چاتانی لەوانی پروەلا دکتۆر بەرهم نزیکن لەوی شەوە نتانزانی و ئایا پرۆژایگەدراب بە بزوتنەوەی گۆڕران بەتهدید کاکنەوە شیروار مستەفاتی لەسەر گوتووە من نازانم ئایا پرۆژەکە بە ڕستمی درراوە بە بزودەوەی گۆرانانیاننا بەست ڕنگاب بەڕیز دکتۆ بەهام پێشن لەگەڵ کارکشتلووانگروبی لە بارەی پروۆژێکی لەبارەیوە کردبێت بەڵام نازانم تا چەند چونەتە ناو ئاس ئاستی وردەکاریەکان. باسۆی پرۆژەکە کراوە یا باس لە هێڵ و سەرچەکانی پرۆژەکە لایی دیکەی معنی بە پرۆژەکە حتمما پارتی دیموکراتی کوردستانە پارتی تا ئێستا کاردانەوەی چی بووە ئەوەی بزانە بەسکۆبوونەوەی ئەو ڕۆی چەتی و پارتی وە لەوێ باسراوەەکە بەڵام وێتە سەرەوەی تا چەند نیشیدی نیشتانیی کوردستانتە بەبنیی ئۆ پرۆژەیە کاکو پروۆژێی خۆی. ئا زۆرتر ئەگەر ئەوەی تەبەنی بکرێت لەلا لایانەکێتیەوە. من هیچ دەوارەوە نازان ناتوانم هیچی لێوانانی گوم. ناوان هیچ ڕێیک ببدم ئایا پسندیەکە یان پسندی ناکە بەڵام بەشێکی مەکتتەبی سیاسی ئەوی من بزانم بەشێکی کادی لە سەرێکچەکانیچێتی ئەمپۆژیان بینیوە بەتابەتی هەلومەرجەکەشەوە ئەخوازیێت چکە تۆ لە ئاستی سیاسی تا ئێستاارێک لایەنە سیاسەکان نەگەشتونەتە زۆری لە ڕێککەوتن. لە بری نزیکبوونەوە خەرکە درزەکە گەورەترب بێ و لەسەر ئاستی پەرلانییش بە هەمان شەوە دەیچەیەک نییە بۆیکە بگەن بە جۆرێک لە ڕێککەوتنۆ یاننی ئەم پروژەیە ئەوکو بە جۆێک لە وردەکاری بەچند وردەکاریەوە هاتوتە پێشەوە کە داوا ئەکاکە لە دوو ساڵی داهات و بە شێوویی داریکرا و بەپ پێ ئاالێتی حکوومڕی بکرێکە دەسەڵاتەکان تەنیا لە ەیەک ناوەند کورد نکرێنەوە لە ەک ناوەنددا سر نکرێنەوە بەرکوو لە نێوان س وکایی هەرێم و حکوومە يكلاي بكري دابش بكرين زقلا ما كيس كان كيس علاقات كيس أمني قومي كيس إدارة داني بيوندي نقل بغداد كيس جان وبجوي خلك هم معنا بورد كاريتي تيا في بيوستا بس أنا ناورد كاري زقلا هلا ناو خدي دو فلتر ده هيا فلتر يك ببراي من يشان رزامن دي لأن سياسة كان أقل لأن سياسة كان لسري رجبو نتبنيان كرد كبرى دومي لە پرۆژەکەی هااتوە پێویستە لە پەرلمانی کوردستانە پسند بکرەوەێت ئەم پروۆژه لەکدا هەم جنبەی سیاسی ۆن جنەن بەقام ووکەشی گرەوەە ئەگە هەر ێککەوتێ بکرێن لەوە لە لا نە ساسەکان ب نتیجە ئەێ بچێتەوە پەرلمانی کوردستان بۆ پەرلمان پسندی بکات جگەلەوەش بە ڕونیتیایە هاتووە کە پەرلەمانی کوردستان ئەبێ لەو دو ساڵی داهاتوو ئەو دو ساڵی انتخالی و ڕاکزەرەی کە باسی کراوە ئەبێ چاودێری سرجم جنگەکانی دەسرات دەرێم کوردستان بکاتیکە کەم وکرتی ئەم قەیرانانی کە ئێستا هەن گەلوارن ئەندێکی دیکە مە بەست مە سەرنج لەسەر ئەم وڵەکەدابنین. هەروەها یعنی دامەزراندنن و دەست بەکاربوونی سندوققی داهاتەەوتەکان خاڵێکی دیکەی کە پروۆژەکە داوا دەکات شۆکردنەوەی دەسەڵاتی ئیداری و دارایی بۆ پارێزگاکان و کاراکردنی لە مرکزیات بە هەمان شێوەداواراوە خاڵێکی دیکەی پرژەکەی بەرهم ساڵاح. تععادیلی وەزاری و پیاداچوونەوەیە بە پێگاتەکانی حکوومەت و دیوانی سەرۆکایی هەرمی کوردستان هاو کاداوا دەکات لە ئێستا وەڕێککەوتن بکرێت سەبارەت بیا پیاداچوونەوەی یاساایی سەرۆکایەتی هەرێمی کوردستان و دەست و چەپاندی سیستمی پەرلەمانی دیموکراتی هەمووارکردنی دەسەڵاتەکان و هەڵانی سەرۆکی هەرێمی کوردستان لە پەرلەماندا بە یاسا. پروۆژەکەی دکتۆر بەرهم پێشنیار دەکات هەموو ئەمانە تاوکو پێش 20 هشتی ئەمساڵ لە پەلەمان پسند بکریت دوجار مە بەسم لە کاکتوانە ئەم پرسە بکەم ئەم دێد لایە چۆن دەتوانن فریای کەون ئەگە بنییمم پروۆژه بکرێ هەموو ئەوشتانە تا 20 نی جێبجێ ببیننوانە کۆی پروژه لەماوە جێبجێ بێ بەڵام. نەش گا ئەوان بەتابەتی ئەوەی پەینددی بە جەن بە قانونیەکەەوە هەیە بەتابەتی یاسیی سەرکاتتی هەرێ موچۆنتیی کلاکردنەوەی دەستور و چۆنێتی حکوومڕیکردنی ئەم دو ساڕی داهااتی کوردستان ئەتوانێت لە پەرلەمانی کوردستان گفتوگۆی لەسەر بکرێ بۆ ئەوی دەوازەی دەست پێکردی ئەم کۆناغا دەوازەی شی قانونی بێوااتتە بە پرۆسیشی قانونی دەست پێ بکات و ڕێکوتنیشی سیاسی هەبێ ئەو ڕێککهوتن سیاسی لەلایەن پلماني کورسانه او پسند وکړي او 2004 ديشي قانوني وربګريول د څو د دو سالې دهاتوا ده به شوي حکمراني وکړي او پروژه پروجېټونه په املم مدخلیکې دروازېک ابوېک چن ټول خلېماي امدو سالې دهاتوا ده بنا مايك وفضايا دروستكيد كات شخصي بنرتي انزام ديته او جيروغرفتو چشاني كه استه له سيستم حكمراني او سيستم سياسي لهره مكرسان اگري دوباره بونه و نبهو بتایبتي كه له مرزك له مرزي يك زار ناسكا امناچه له قران له غلهاني يك زار مترسيده باشا توانا احمد نو سرو روجنمونوز گالكس باس